سڵاو هاوڕێیان، ئەزیزان، خۆشەویستان. ئەم سێ هاوڕێیەمان دانیشتوین لە قاوەخانەی کولتووری، سەروهۆنراوەیەکی جوانتان پێشکەش ئەکەین، هیوادارین بە دڵی ئێوەی بەڕێز و خۆشەویست بێت. ئەوا دیسان خەمێکی تر نەیهێشت ساڕێژ بێ برینم، بە بێدەنگی یەخەی گرتم، لێی دابڕاندم ئەوینم. من نازانم بۆ کام خەمیان شین و هاوارکەم بەم جۆرە، تەنانەت ژووری تەنیاشم چاوەڕوانی تیشکی خۆرە. هەنگاوەکانم ڕێ ناکەن خۆ هیچ کاتێ لەم سنوورە، تیشکی هیوا و نەمانی خەم قەت نایگەمێ و گەلێ دوورە. ئەو ئامێزەی من چاوەڕێم باوەشیم بۆ بکاتەوە، تەنها مەرگە بۆ ئەبەدی. خەمی دڵم بسواتەوە خەمی دڵم بسواتەوە. بە هەناسەت ئەژێمەوە دەبمە داگیرکەری دڵت ئەگەر شۆڕشی بۆ بکەی من ئەبم بە خاک و گڵت تۆ دەبیتە نیشتیمانم بەیداخی ئەشق هەڵدەکەم ئەبم بە نوێنەری هەستت زەنگی سەرکەوتن لێ ئەدەم لەناو پەڕلەمانی دڵتا ژینت پڕ لە ئاواز ئەکەم بە سروودی خۆشمەوێی هەزاران سۆز و ڕازەکەم بە سروودی خۆشمەوێی هەزاران سۆز و ڕازەکەم. کە ڕۆحم بە لەنجەولاری شاد دەبێ، وەک مەینۆش مەیلم مەیلی میرشاد دەبێ. وەرزی خەیاڵم بەهاری نەوشاد دەبێ، بێ ئەو کەشم نزاری ناشاد دەبێ. خۆزگە هەردەم لەگەڵ شنەبا دەڕۆیشتم. بۆ کوێ ڕۆی با لە هەر کوێ با بە یار دەگەیشتم. دەستی باریک و نەرمی لە نێو دەستم دەگوشی و بە تەمەنی ڕۆیشتووم ڕادەگەیشتم. پەنجەکانم لەگەڵ بادا ئەگریجەی بادەدا. سەمامان دەکرد کەمەری باریکی بادەدا. شنەی هەر شەماڵێ لە باوەشی ئەو بترازێ، لەعوین عەتری بەهەشتە و بۆ مەزبوونم دەسازێ.